ورزی پایزە و گوننشینان ئامادەکاری دەکەن بۆ ورزی سەرما. هەر یەکە و سەرقاڵی کارێکن. صدیق دانیشتووی گوندی گەزنێ لە باڵەکایەتی لەگەڵ براکەی سەرقاڵی لایلۆنکردنی سەربانی خانووەکەیانن بۆ ئەوەی لە کاتی باران و بەفێر خانووەکەیان لە دڵۆپە بپارێزن. خەریکی لایلۆنکردنی سەربانەکانی لە وەرزی زستان ئەوکۆ ئامادەکاریەک لە ئەو بەفر و بارانە نیوەی پاییزان سەربانەکان لایلۆنەکەین هەتا وەکو بەهار کە بەفر و باران کەمەبی ئەوجا هەریانە گرینەوە. بەشێکی تر لە گوننشینان بە باگوردان یاخود باگردێن سەربانی خانووەکانیان دەجێڕن تاکو لە کاتی بارانباریندا بێخەم بن لە شەپۆڵی بارانبارین. والله هو باگردانه گنا جێڕین تەب ئەندرۆ پاکە باران هەندوستانە خۆ ئێرە خانی سەب نیە چەند هەرە ئەباری باران دێ دەبی بجێڕینە کە نەدەزا دەڕاست هاو دێتە خوارێ بەسە گە جێران خەلاس. لێرە کەشوهەوا تەواو ساردی کردووە و دووکەڵ لە لولەی سۆپاکان بەرز دەبێتەوە. پورە پیرۆز بڕێکی زۆرداری وشکی کۆ کردۆتەوە بۆ ئەوەی لە سەرمای سەختی زستان لەبەر سۆپایدار خۆیانی پێگەرم بکەنەوە. و هێشتا پاییز مانگە کامە تەقریبەن هەفتێک کە سۆبەی داراشندانە جاگە سۆبەی دارادانە نەی لێرە زۆر سەرما بەفرەکەوی ڕێوچ نامینیت ساردە زۆر ناحەوین و بە سۆبەی نەفتێگە سۆبەی دارادانانێ. ئاژەڵداری و کشت و کاڵکردن لە دیارترین کاری گوننشینانن ڕۆژانە لە بەیانیەکی زووەوە تا درەنگانێکی ئێوارە بەردەوام لە کاردان و گوننشینان دەڵێن ئاو ڕابوەستی ئێمە نابێت ڕابوەستین لەبەرەوەی سوار وەرزەی ساڵ لە ئیش و ئەرگدان. کەریم کەیفی ئێن ئاڕ تی گوندی گەزنەی باڵەکایەتی.